سڵاو هاوڕێیان، دوو زانیاری گرنگ بە ئێوە ڕادەگەینم، پەیوەندیەکانی پارتی و بارزانی لەگەڵ ئێرانە. هەڵبەت ئەم زانیارانە لە سەرچاوێکی زۆر زۆر تایبەتم بۆ هاتووە کە ڕۆژنامەنووسێکی زۆر بەناوبانگە لە ڕۆژهەڵاتی کوردستان ئەم زانیارای بۆ منی داوە کە سەرچاوەکەشی باوەڕ پێکراوە و بە نووسین بۆ منی ناردووە و بە بەڵگەش. زانیارەکان بریتین ئەوەیە کە پارتی یان بارزانی پەیوەندیان بە ئێران کردووە کە زانیویانە ئەمریکا لەم شەڕەدا یان سەر نەکەوتبوو یان نەیویست بوو ڕژێمی ئێران بڕوخێنێ، ئیتر پەلەپەلی مەسعود بارزانی و کوڕەکەی بەرەو ئێران بڕۆن و هەرچی هەیە پێشکەشی ئیرانی بکەن. دوو خاڵیان بە ئێران وتووە کە ئامادەن و کردوشیانە هەرچی زانیاری هەیە لەسەر هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان پێشکەشی ئێرانیان کردووە و پێیان وتووە دەستان کراوە چی بکەن بیکەن تەنانەت ئێمە بپارێزن تەنانەت ئێمەی ئێمە دەمانەوێ پەیوەندەکانی ئێمە و ئێوە ئاسایی بێ دەشبینن لە داهاتوودا کوشتنی بەرپرسەکانی ڕۆژهەڵاتی کوردستان ی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە زیاد بوون دەبێ و شتی گەورەتر دەکرێ. هەڵبەت ئەو حزبانەی ڕۆژهەڵات بەداخەوە ئەوەیان لە بیر چوو کە مەسعود بارزانی و حزبەکەی لەگەڵ خومەینی چیان کرد بەسەر دیموکراتی ڕۆژهەڵات. یعنی بینیمان لەگەڵ ئێران هێرشی کردە کوردانی ڕۆژهەڵات و خەڵکێکی زۆری کوشت و دەستی لە خوێنی کوردی ڕۆژهەڵات هەیە، بەڵام لە بیریان چوو هاتنە باشووری کوردستان و ئەوە بوون زۆربەیان بوونە نوکەری مەسعود بارزانی لەبەر چەند پول و هەموو شتێکیان لە بیرچوو. ئێستا دووبارە مەسعود بارزانی دەستی خستە ناو دەستی ئێران، هەرچی زانیاری بە ئەوانی داوە دەستی ئێرانی کراوەی کردووە کە لایان بدە و چیان لێ ئەکە ئێمە هیچ قسەیەک ناکەین و ئێوە ئازادن. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم زانیاری لەسەر ئەمریکیەکانیان بە ئێران داوە. مەسعود بارزانی زانیاری لەسەر ئەمریکیەکانی بە ئێران داوە و ئەمەش هەمووی لە پێناوی ئەوە ئێران لێیان خۆش بێ و پەیوەندەکانیان ئاسایی بکاتەوە. ئەمە خاڵێکی زۆر گرنگە کە مەسعود بارزانی دژی ئەمریکای کردووە، ئەو ئەمریکایەی کە لە 91 سەدامی ڕوخاند، ئەو ئەمریکایەی کە کوردی پاراست، ئەمە نزیکەی 35 ساڵە، بەڵام مەسعود بارزانی کە دەزانێ وەزعی خراپ بووە لە ناوخۆ و لە عێراق و لە دەرەوە، دووبارە پەنای بۆ ئێرانی بردەوە، هەرچی ئێران بێوێ بۆی دەکا. ئەم زانیارانە هاورێیان لە شوێنی تایبەتم بۆ هاتوونە، بە بەڵگەشەوە دەگەینە شوێنی خۆی تایبەت و پێیان دەڵێین کە ئەمە مەسعود بارزانی ئەم شتانەی کردووە و ئەم کارانەی کردووە. بمێنن بە خێر و خۆشیدا.